هاولێر جارە جدیکە بۆ ناوەندی ڕێکەوتن و چارەسەرکردنی ئەو کێشانەی تەمەنیان 10 ساڵ. مەسرور بارزانی وەک سەرۆک و ئەنجومەنی وزاری ئابووری هەرێمی کوردستان و لێژنە لاوەکیەکان 2 ڕۆژی ڕێک بەدوای چارەسەرەوە بوون. بە شەبوجێی هەرێمی کوردستان و شایستەدارایەکان تەوەری سەرەکی بوون، بەڵام ڕێککەوتن لەسەر چەند بابەتێکی دیکەش کرا. یەکێکیان نەمانی بازی دوولایانە بوو. ئاکام و طبعا ئاسەوارێکی زۆر زۆر باشی هەیە. ئەو بڕیارێک کە درا لەسەر باز هەر کۆمپانیایەک چهە لە هەرێم تۆمارکرابیان بە پێچەوانەوە لەسەر بنەمای شوێنی ئیشەکەی کاری لێوەر بدەگیرێت، واتە لە چ شارێک لە چ ناوچەیەک چالاکی ئەکتیڤیتیەکەی ئەنجام دابێت لەوێ بازەکە دەدات، کە ئەمەش هەم واقعیە و هەم ئەکید تاثیری زۆر هەیە بۆ کۆمپانیەکان. چکە نابتە ئیزدیوادی زەریبی لە دوولایانە، چکە جار هەبووە کۆمپانیا هەبووە هەم لە بەغداش و هەم لە هەرێمیش بازی لێوەرگیراوە. نێشتنی بازی دوولایانە کاریگەری ڕاستەوخۆی لەسەر کار و پرۆژەکانی کۆمپانیەکان دەبێت لە بوژانەوە و بەرەو پێشبردنی هەرێمی کوردستان. خۆپی ئێستا کۆمپانیەکان ناچار نین 2 جار باج بدەن. ئەمەش یەک لە خاڵەکانی گفتوگۆی نێوان لێژنەی تەکنیکی هەولێر و بەغدا بوو. بەدنیاییەوە کاریگەریی ڕاستەوخۆی هەیە لەسەر کاروباری هاوڵاتیان، چونکە هەر وەرگرتنی باجێک لەسەر هاوڵاتیان کاریگەری دەکاتە سەر گرانبوونی نرخ لەسەر لە بازاردا. لۆیە بە نهێشتنی ئەو ئیزدیواجێتە و بە چارەسەرکردنی ئەو کێشەیە دەبێت هۆی چالاکی زیاتری لەناو کۆمەڵگا و کەمکردنەوەی نرخەکان و چالاکی باشتری کۆمپانیاکان. ئەنجومەنی وزاری ئابووری عێراق بەدەستێکی پڕ لە دۆسیەی جیاواز گەڕایەوە بەغدا. بەشێک لە دۆسیەکان هەر لە هەولێر لەگەڵ حکومەتی هەرمی کوردستان ڕێککەوتن لەسەری. ژمارەیەک لە دۆسیەی دیکەشی کرد بە ڕاستپاردە و بردیەوە بۆ ئەنجومەنی وزیرانی عێراق تا بڕیاری لەسەر بدرێت. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.